خرنجیر ناڕەزایی بەرامبەر کارەکانی پاڵەوگەیەکی نەوتی دەردەبڕن و لاگرتنەوەیەکی ژدارای دەگێنن گوندەکەیان کەمترین سوودیان لەو پاڵەوگەیە وەرگرتو و داواکاریان لیان هەیە لەبەرامبەردا بەڕێوەبەری کارگێڕی پاڵەوگەکە تاکید دەکاتەوە چەند پرۆژەیەکیان بۆ وڵاتیان و گوندەکە ئەنجامداوە و هەوڵیش دەدەن چەند داواکاریەکی دیکەیان جێبەجێ بکەن لە گردبوونەوەیەکدا دانیشتوانی گوندی زەنگەنەی ناحیەی قەرەهەنجیر ناڕەزایەتیان لەبەرامبەر پاڵەوگەی شوان بۆ بەرهەمهێنانی نەو دەربڕی کە بە وتەی خۆیان دانیشتوانی گوندەکە کەمترین سوودیان لەو پاڵەوگەیە وەرگرتووە و لە گردبوونەوەکەشدا چەندین داواکاریان بە مەبەستی جێبەجێکردن خستە ڕوو یەک نەهێشتنی بۆن و دووکەڵی نێو مەسفا بە هیچ جۆر و بیانوویەک دوو فڕێنەدانی پیسی و پاشماوەی نێو مەسفا بۆ دەرەوەی مەسفاکە لە ناوبردنی لە نێو مەسفای شواندا سێ پاکراگردنی ڕێگاکەمان و نەڕشتنی ڕۆن و پیسایی و تێکنەدانی ڕێگەی گوندەکەمان شوار سەوزکردن و ناشتنی دار و درەخت بە چواردەوری مەسفاکەدا پێنج گەیاندنی وزەی کارەبا و مۆلی دە بۆ گوندەکەمان بەو مەرزەی بەشی دانیشتوانی هەموو گوندەکە بکات شەش دانانی نوقتەی سەربازی یاخود حەرەسیات لە نزیک گوندەکەمان حەوت دامەزراندنی خەڵکی گوندەکەمان لە نێو مەسفادا ئەم گوندە ئەم مەسفایی تیایە هەر مەسفایەک لە هەشت شوێنێکا بێ نزیک هەشت گونجە بێ بێ ئیمتیازات بۆ خەڵکی ئەو شوێنە بێ زیاتر بۆ مەسلەی دامەزراندن ئەمە من حەقێکە و ئێلم زیاتر ئەوەی کەوا دەدامەزراوە خەڵکانی ئێمە هیچ پشتگوێخراون یعنی بەگشتی هیچ پشتگوێخراون خەڵکی بێگانی تیا بۆ نمونە خەڵکی عەرەبی تیایە ئێستا زیاتر عەرەبی تیا تۆ تورکمانی تیا بەژێر داواکاری عامی خەڵکە ئێمە گەنجمان هەیە لاوانمان هەیە خەڵکمان هەیە بەژێرەی پێویستی خۆی شوێنەکان خەڵکمان هەیە ئەتوانین هیچ دامەزران بۆ بکەن و لە دوای گردبوونەوەکە شیان نوێنەرانی گوندی زەنگەنەی ناحیەی قەرەهەنجیر لەگەڵ کارگێڕی پاڵەوگەکە کۆبوونەوە بەڕێوەبەری کارگێڕی پاڵەوگەی شوانیش ڕایدەگەیەنێت ئەوان چەندین کاریان بۆ هاوڵاتیان و گوندەکە ئەنجامداوە و هەوڵیش دەدەن بەشێکی دیکەی داواکاریەکانیان جێبەجێ بکەن پێکەوتوین بەڵێ لە سەرەوەی کە داواکاری ئەوان جێبەجێ بکەین و داواکاریەکانیشیان زۆربەی جێبەجێکراوە ئێمە تاوکو ئێستا بڕی 26 خێزان 26 عائلە کە بڕی 5 ملیۆن و 500 هەزار دینار مانگانە لە پاڵاوگەکەمان وەرەگرن دووەم ئەوەی کە توانیومانە کارەبای نیشتیمانیمان بۆیان دابین کردووە کارەبای نیشتیمانی گەیاندوومانە بەدیەکە و مۆلیدا کارەبای مۆلیدەمان داوە بەدیەکە بڕی 23 ملیۆن دینارمان سەرف کردووە بۆ دروستکردنی مزگەوت بۆ لادیەکە و ئەوەی کە ئەوان داواکاریە چیتریان پێشکەشی بە ئێمە کردووە داوای کڕینی پارچە زەویەک بۆ قوتابخانەکە ئێمەش داوامان کردووە کە نوسخەیەک لەو کتابێکە حکومەت ڕێگەی پێدراوە بۆمانیان هێناوە ئێمەش ئامادەیمان تیا بۆ موافقەمان بۆیان کردووە کە قوتابخانەیشیان بۆ دروست بکرێ لە ئێستادا گوندی زەنگەنە زیاتر لە دەماڵی تێدایە و پرۆژەی کارەبای نیشتیمانی و بیری ئاوی بۆ ئەنجام دراوە لە ڕابردوودا ئەو گوندە دووجار بەدەستی ڕژەمی باعس ڕوخێنراوە ئەوەی لەم گردبوونەوەیشدا داوایان کرد زیاتر سوودمەندبوونیانە لەو پرۆژەی کە لە گوندەکەیان هەیە لە ڕووی دامەزراندن و پاراستنی ژینگەکەیەوە دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک خوێندکارانی کۆلێژی